چیروان بارزانی لە ساڵی 1999 هاتۆتە نێو قۆناغی دەوڵەتداری. لە ساڵی 1996 تا ساڵی 1999 جێگری سەرۆکوەزیران بووە. چیروان بارزانی دواتریش لە کابینەی چوارەم لە ساڵی 1999 تا ساڵی 2005 سەرۆکوەزیران بووە. پاشان جارێکی دیکە لە کابینە یەکگرتنەوە لە ساڵی 2006 تا ساڵی 2009 سەرۆکوەزیران بوو. دوای ئەم کابینەیەش لە کابینەی حەوتەم لە ساڵی 2012 تا ساڵی 2014 سەرۆکوەزیران بوو. دواجاریش کە سەرۆکوەزیران بووە لە کابینەی هەشتەم بووە لە ماوەی نێوان ساڵانی 2014 تا ساڵی 2019. لە کابینەی چوارەمدا شوێنەدەستی نێچیروان بارزانی بەڕوونی بە کابینەکەوە دیار بوو. چەند بڕیارێکی گرنگ سەبارەت بە ژیانی خەڵک و ئاوەدانی دران کە بە خاڵی وەرچەرخانی ساڕێژکردنی برینەکانی شەڕی ناوخۆدا دەنرێت. بە تایبەتی کارێمی کوردستانی لە قۆناغی شەڕەوە گواستۆ بۆ قۆناغی ئاوەدانی و خۆشگوزەرانی. لە سەردەمی ئەم کابینێدا بوو کە ڕێگاوبان خراە پلان و لە هەنگاوی یەکەمدا دووسایدی هەولێر پیرمام دروست کرا. پلانی پەرەپێدانی هەولێر وەکو پایتەختی کوردستان دانرا. بەرزەپردی نەخۆشخانەی کۆماری دروست کرا. پارکی هەولێر دەست پێکرا. لایەنی هونەر و ڕۆشنبیری بۆ جێگەی بایەخ و کۆشکی هونەر و باڵەخانەی کۆڕی زانیاری کورد دروست کران. زەوی دابەش کرا بەسەر چین و توێژەکان و چەندین گەڕەکی نوێ دروست کران. سیمای جوانی شار بووە خەمی حکومەت. هۆتێل شیراتۆن کە بۆ ئەو کات گەورەترین باڵەخانەی هەولێر بوو هەموو لایەکی گولەی شەڕی ناوخۆی پێوە بوو. سیمای کاولکاریەکەی سڕایەوە و نۆژەن کرایەوە. لە سەردەمی ئەم کابینێدا مۆڵەتی کاری سیاسی و ڕێکخراوەیی واڵا بوو. 24 حزب، 14 سەندیکا، 32 ناوەندی ڕۆشنبیری، 18 یەکێتی پیشەیی و 47 یانەی وەرزشی مۆڵەتی کارکردنیانە بوو. کابینەکە توانی متمانە بۆ بانکەکان بگێڕێتەوە و خەڵک دەستی بە مامەڵەکردن کردەوە لەگەڵ بانکەکان. لەم سەروبەندە دوو پرۆژەی کارەبای 29 مێگاواتی دروست کران. 1600 گوند لە کۆی 2500 گوندی وێرانکراوی کوردستان ئاوەدان کرانەوە. لەم ماوەیەدا لە ماوەی 3 ساڵدا 3 ملیۆن درەخت ڕوێنران. 292 کۆمپانیا تۆمار کران و ژمارەی کۆمپانیاکان گەیشتە 553 کۆمپانیا. 50 تۆن گەنم لە جوتیاران کڕایەوە. لە ماوەی دواتریش و لە کابینەی پێنجەم تاوەکو کابینەی حەوتەم ژیان بەگشتی پێشبەچوونی بەخۆوە بینی. ژمارەی مامۆستایان لە 25682 مامۆستا گەیشتە 130000 مامۆستا. ڕێژەی خوێندەواری لە 166 بۆ لە 186 بەرز بەوە و ڕێژەی نەخوێندەواریش لە 134 بۆ لە 114 دابەزی. دیسان پێشکەوتنی بەرچاو لە بواری پزیشکی و تەندروستی ڕوویدا. ژمارەی نەخۆشخانەکان لە 26 نەخۆشخانە زیاد بوو بۆ 76 نەخۆشخانە. بنکەکانی تەندروستی ژمارەیان لە 178 بنکەی تەندروستیەوە زیاد بوو بۆ 961 بنکەی تەندروستی. هۆڵی نەشتەرگەری ژمارەیان لە 45 هۆڵەوە زیاد بوو بۆ 240 هۆڵ. ژمارەی پزیشکان لەم ماوەیەدا لە 826 پزیشک زیادی کرد بۆ 6693 پزیشک. ژمارەی پزیشکانی دەرمانساز لە 48 دەرمانسازەوە گەیشتە 1035 دەرمانساز. ژمارەی نەخۆشخانە تایبەتەکان لە تەنیا یەک نەخۆشخانەوە گەیشتە 49 نەخۆشخانە. ژمارەی زانکۆ حکومیەکانیش لە تەنیا 3 زانکۆ بووە 8 زانکۆ. ژمارەی زانکۆ تایبەتیەکان یاخود زانکۆ ئەهلیەکان گەیشتە 13 زانکۆ. لە ڕووی وەرزش و بایەخدان بەلاوان کوردستان بووە خاوەنی 76 یاریگای گەورە، 2016 یاریگای بچووک و 29 هۆڵی داخرا و 4 ستادیۆم و 41 مەلەوانگە. ڕۆشنبیری و ڕاگەیاندن بووە جێگای بایەخ. لەم ماوەیەدا 72 تەلەڤیزیۆن و 129 رادیۆ و 30 کەناڵی ئاسمانی پەخشیانە بوو. لە ڕووی شارەوانی و ڕێگاوباندا 43 ملیۆن و 17578 مەتر شەقامەکان قیر کران. 3 ملیۆن و 483195 مەتر کۆنکرێت کران.
3 میلیون و 97000 و 903 متر تور او راکیش را 3 میلیون و 97000 و 903 او روی جور او جور دروز کران سوزایی 12 میلیون و 526000 و 590 متری تیا پران کردستان بو خاونی 20 پروژه گوره آوی خواردنوه هر دو فروک خانکان یولیر و سلیمانی دروز کران 100 کیلومتر زیاتر رگای دو سای دروز کرد. جگل 539 کیلومتر رگای یک سای دو 6523 کیلومتر رگای گندکان. اروا 5668 متر دو جا لپردو 5834 متر دو جا تونل. برای خوندکاران لخوندنی بالا ل38239 خوندکار زیادی کرد با 126155 خوندکار ستافی خوندنی بالاش ل1825 ماموستا و گیشت 8510 ماموستا دوخی پیش سازی بو جای و 4000 کارگ دام از ران 295815 کس لزوی دابشکراو سودمند بون جمعری پروژه کن لما ویده لحولیر گیشت 3607 پروژه لسلیمانی 2405 پروژه و لدهوک 1642 پروژه کابینه هشتمی حکومت کدوا کابینه حکومت بون چیروان بارزانی سروکاتیب کا کردستان لوکات در رودروی شر داعش بوا اروها بهوی برینی بوجه و موشه کردستان قیرانی دارایی بروکی کردستانی گرد بلام ام کابینه توانی روبروی او دوخا ببیتا تپراندنی قیرانی دارایی سر رای دابزینی نرخی نوتو حاتنی جماره کی زوری آوارکان به هنگاوه کی گرنگ دادن ره با تایبتی دانانی سیستمی بایومتری و فراوان کردن و الکترونی کردنی فرمانگکان حکمت برس کردنوی کوالیتی درمان و بایخ بکرتی تندروستی سرباری دروز کردنی شقامی 120 متری هولیر و دست پی کردنی شقامی 100 متری سلیمانی و دو ساید کردنی رگای هولیر و دهوک و تونیلی دهوک زاخو و تواو کردنی بشه که دو سایدی هاملتون و تونیلکانی صلاح الدین و شقلاو و هریش